خۆ بەوە نییە کوردستان خاکی بەش بەش کراوە، بە شێوەی نێونەتەوە سنووری بۆ دانەنراوە، کوردستان لە جیهاندا بە وڵاتێک نەناسراوە، ناوی کوردە کە ئەوڕۆ لە دونیا دەنگی داوە، سەرەڕای دەستی زۆردار بە سەریدا سەپاوە، بە چەند جار کۆمەڵکوژی و ئەنفال و کیمیاوە، بە لەداردانە هەوڵی لەناوبردنی دراوە، جیها ڕۆڵەی ئاوارەی لە دەریاکان خنکاوە، بەڵام کورد نەمردووە و نامرێ و نەنەواوە، وەک گوڵی لووتکەی چیا ڕواوە هەڵیداوە، لە باکوور و باشوور و ڕۆژهەڵات و ڕۆژاوا، بە هەر دین و ئایینێک زەین و بیر و بڕواوە، یەکگرتنی کوردەکە لە نەورۆزدا نەخشاوە، لە هەر بستێ ئەو خاکە ئەو ڕۆژە بەدی کراوە، نەورۆز ڕۆژی سەربەستی کوردستان ناو براوە، بە کوتکی ئاسنی کاوە سەری زوحاک پساوە، لاشەی دوژمن کۆکراوە ئاگری تێ بەردراوە، لە گڕی لاشەی دوژمن هەڵپەڕکێی ژن و پیاوە. لە مێژووی ئەو ئاگرە ساڵ بە ساڵ هەڵکراوە، ئەوەی کە کوردی ناو بووە و ئەوەی کە کوردی ناوە، کیژ و کوڕ و ژن و پیاو و منداڵە پیرە لاوە، دەبێ هەڵکا داگرێ کێ خۆی بە کورد داناوە، دەبێ هەڵکا داگرێ کێ خۆی بە کورد داناوە. هاتەوە جەژنی نەورۆز ئەو ساڵیش وەک ساڵی پار بەرەو پیریەوە دەچن خەڵکی دیات و نێوشار کوڕانی ئازا و بوێر شێرەکچانی ڕۆژگار هەڵدەپەڕن لە دەوری ئاگری بڵێسەدار دەستگیرانە سەمایە شایە و خەندەیە لە زار ڕەنگە خۆشی بنوێنێ ژینیان لە یەکەم دیدار بە پاکترین مرۆڤی سەر زەوی بیهێنە کار وتەی پێغەمبەری کورد دەیڵێینەوە بە وتار لە حاڵی کورد تێناگەن لە نێویان نەژین یەکجار نووسراوە و دێر و بەستە و هەوێن و وەست و وەشعە وا دەتوانن باسی کەن وەسفی مێژووی بریندار لێی دەتکێ خوێناوی سوور مێرگ و پێدەشت و کۆسار هەر شوێنێکی ئەو خاکە شیوەنە و گریان و زار وشک نەبووە و نابێتۆ کفنی کۆڵبەری هەژار خۆش نەبووە و نابێتەوە پینەی دەستی کرێکار نابڕێتەوە فرمێسکی دایک بۆ ڕۆڵەی سەردار بۆ ڕووخانی کرماشان دەنگ نییە بکەن هاوار خۆشی بۆ کورد نەماوە گلەیی خودای جەبار بەس وەلەرزین ناکەوێ بە بای سەر سەد کۆنەدار گوڵ دەچەندرێ بەڵام لە شوێنی دەڕوێ گوڵزار بۆ ئەوەی دوژمن کوێر بێ و لە مێژوو بکرێ تۆمار کۆ دەبینەوە نەورۆز لە شوێنی کراوە دیار کۆ دەبینەوە نەورۆز لە شوێنی کراوە دیار. کچان خۆ وەرازێنن بە جوانترین دەقەوە کوڕان بە جلی کوردی بە پشوێن و قاتەوە ئاگرێ گەڵ کەنکەوە جەژنی نەورۆزاتەوە بڵێسەی ئەو ئاگرە لە دنیا شەوق داتەوە بیری ئازادی لاوی کوردستان هەڵکاتەوە کچ و کوڕ لە دەستی یەک هەڵپەڕن لەو ساتەوە دەبا یەکگرتوویی کورد بە گوێی دنیا گاتەوە برا برا نەکوژێ و دی خوێنی نەخواتەوە خوێن نەڕژێ لەسەر کورسی پۆست و دەسەڵاتەوە دوژمن پێمان خۆش نەبێ و نەگا بەو ئاواتەوە کوردیش خۆی بە دەستی خۆی لە نێو شاڵ بخاتەوە غەزەبی خواش ڕوونەکا لە خاکی وڵاتەوە بۆ یەکگرتن دەبێ گشت دەست بە یەکتر باتەوە چۆک بە دوژمندا دەدەین بە وەستەم و زاتەوە ئەو ڕۆژەی کە ئازادی لە ئاسۆڵاتەوە نەورۆزی کوردە و دەبێ جەژنگرین لەو کاتەوە نەورۆزی کوردە و دەبێ جەژنگرین لەو کاتەوە.